سڵاوتان لێبێ و ئێوارەتان باش. لە ناو جەرگەی دوکانێکی ڕۆنگۆڕ و سێرڤزاین. هەموومان ئەزانین بەهۆی ئەوەی کە ڕۆژانە کاروبارمان زۆرە و دنیا پڕە لە جەنجاڵی، هەموومان پێویستمان بە بەکارهێنانی ئۆتۆمبێلە. باشە چۆن ڕۆح و دڵ و جەستە و دەمارەکانی ئۆتۆمبێلەکەمان بپارێزین و شتی بە quality باش و هەروا لایەنە خەمخۆری و مادیەکەمان بۆ دابین بکات و تووشی سەرئێشەی زۆرمان نەکات. ئەزانی ئەمە چیە شیرن؟ هەست دەکەم هەنجینە. بە هەنجینە. نەیخۆی. نا نا نا. نا بەرنامەکە پێت ئەڵێن چیە. جا هەر ئەمە نیە شتی ترش هەیە بەڕاستی لێرە. ئەمڕۆ لە بەرنامەی ڕۆژینە باسی ئەو بابەتە ئەکەین کە کەم تا زۆر پەیوەستە بە هەر یەکێک لە ئێمەوە. ئێمە ڕۆژانە ئۆتۆمبێلەکانمان تووشی زەرەر و زیانە بێت، تووشی پێویستی بەوەیە کە ڕۆنی بگۆڕین، ڕۆنی گێڕی بگۆڕین. ئیتر ئەمڕۆ لەم بەرنامەیە بەرچاوڕوونی ئەوەتان ئەدەینێ کە ئەم بابەتی ڕۆن و گێڕ و ئەم بابەتانە چۆن ئەکرێ. پرسیاری زۆر ئەکرێ، ئیستا لای ڕۆن گۆڕێ قسەیەک ئەدەیتەوە، ئەم لا قسەیەکی تر ئەکا. جا ئەمڕۆ ئێمە ئەمانەوێ ئەو بەرچاوڕوونییە بدەینە ئێوە. مشتومڕێکی زۆر هەیە. ڕێبین تۆ ئەمە بدە بە من، بڕۆ ئیسپانیا چاردە بێنە با ئەو سەیارەی ڕۆنەکەی بگۆڕم، ئینجا دەست ئەکەین بە بەرنامە. دووبارە ڕۆژتان باش. وەک لە پێشەکیەکەی ئاماژەمان پێیدا ئەمڕۆ باسی کۆمەڵێک بابەتی گرینگ دەکەین. بەڕاستی بابەتی ئۆتۆمبێل و بابەتی ڕۆنگۆڕین و بابەتی مەکینەی سەیارە و ئەوانە بۆتە شتێک کە بەڕاستی پێویستیەکی هەموومان. ئێستا بەهۆی جەنجاڵی ژیان و پێداویستیەکانەوە نەک لە خێزانی سەیارەیەک هەندێک جار هەر کەس و ئۆتۆمبێلێکی تایبەت بە خۆی هەیە. جا هەر یەکێک لە ئێمە بەڕاستی پێویستمان بەم شوێنانە بێت بۆ بابەتی ڕۆنە و بۆ هەر یەک لەو بابەتانەی تۆ پێویستت بەو شتانە هەیە شیرین وەنیە؟ تۆ هەر زۆر پێویست پێیتی پیکابی هەیە شیرین. جا ڕێبین بەڕاستی کۆمەڵە بەرچاوڕوونیشمان هەیە ئێمە سەیارە بەڕاستی کۆمەڵە ڕۆحی وردە وردەی هەیە پێویستە گرنگی پێ بدرێ هەندێک زانیاری زۆر سەرەتاییشمان نییە بۆ نمونە ئەو ڕۆنە باشانە چین کە پێویستە بۆ سەیارەکەمان بەکاربێ کەی کاتی ڕۆنگۆڕینی سەیارەکەمانە، ئەسڵەن بۆچی سێرڤس گرنگە بۆ سەیارە و کۆمەڵە بابەت و پرسیاری تر و بێگومان بۆ وەڵامدانەوەی ئەو پرسیارانەش پێویستمان بە شارەزایەکە لەو بوارە کە ئەزموونی چەند ساڵەی هەبێت. بە خۆشحاڵیەوە میوانی ئەم ئێوارەی بەرنامەکەمان کاک جوانڕۆیە کە دەڵێی دەستی سەحراوی هەیە لە بابەتی سێرڤس و ڕۆنە ئەڵێن ئەو شیفایەنە بۆ سەیارەکان. کاک جوان ڕۆڵایە سڵاو لێ بێ. ئینشاڵڵا زۆر سپاستان ئەکەم. سڵاو کاک شتان. خوای بەخێر بێن سەر چاوم. خوای گەورە مۆفەقتان کا ئینشاڵڵا. سپاس. کاک جوانڕۆ ئیش و کار چۆنە؟ گەرما نییە؟ بەهۆی گەرماوە ماندوو نابن لێرە؟ بەڵێ بێگومان گەرمایە بەهۆی جەوە هەموومان ماندووین بەس ماشاڵڵا الحمدللە موبەریدەمان هەیە باشە الحمدللە. ئەم گەرمایە کاریگەری لەسەر سەیارە زۆرترە؟ زۆر جار ئەڵێن لە وەرزی گەرما یانی سەیارەکان ماندووترە بن وەک لە وەرزی زستان ئەو بابەتە ڕاستە؟ ئەو بابەتە بە دوو حاڵەت وایە بە دوو لایەن وایە لایەکیان quality ڕۆنە قیاساتەکان بگۆڕین نەگۆڕین size ەکان بگۆڕین نەگۆڕین هیچ تەسیرێک ناکە بەهۆی جەوەوە چونکە نامەچینە گەرمە بەڵام بەهۆی تەبرید داگیرسێنین دنیا گەرمە ئاوەکە زووتر گەرمە بێ حەماوەی زووتر گەرمە بێ پێویستە ئاگاداری بین. پێویستە ئاگادار بین ئاگاداری حەماوە بین و زووتر بیگۆڕین لە چاو زستانە ئێمە کە تەبرید داگرسێنین مەکینەکە زۆرتر ماندووە بێ کەواتە جەوی گەرما ئەبێ وریاتر بین زیاتر چاومان لە ئۆتۆمبیلەکان بێت. کەواتە کاک جوانڕۆ لە وەرزی گەرمایە پێ ئەگەر جاری وایە کیلۆمەترەکەشمان تەواو ناکەین بۆ نمونە ڕۆنگۆڕەکە ئەڵێ کە لە دوای ئەوەندە کیلۆمەتر بەڵام ماوەیەکی زۆرە لە سەیارەکەمانایە و پێویستە بیگۆڕین ئەگەر کیلۆمەترەکەشمان تەواو نەکرد. زۆر زۆر ڕاستە بەڵێ من ئێستا شۆفێرم لایە پێی ئەڵێم 10,000 کیلۆمەتر بڕۆ ئینجا وەرە ڕۆنت بۆ ئەگۆڕم دوای 10,000 بەڵام کاتێک دێتەوە لە 6000 کیلۆمەتر ئەبینی ڕۆنەکەی پیس بووە بۆ؟ لەبەر ئەوەی ئەو بەڕێزە ئەڵێ جاری وایە بە نیو سەعات وەستاوم سەیارەکەم تەبریدیش ئەکا پاڵی داوەتەوە بە خۆی ئۆتۆمبێلەکە تەبریدیش ئەکا کەواتە زەخت لەسەر ئۆتۆمبێلەکەیە کەواتە 10,000 تەواو بکات وەک وایە 15,000 کیلۆمەتر ڕۆشتبێت لەبەری تەبرید ئیش پێ کردووە. وایە ئەتەوێ بڵێی کە بەوە نییە سەیارەکە بڕوا ئەگەر مەکینەکە ئیش بکا وەک ئەوەی کیلۆمەترەکە زیاتر بڕوا. بالفعل بەڵێ ئەڵێ جاری وایە وەستاوم لە شوێنەکە سەیارەکە ئیش ئەکا تەبرید چن داگیرسان تەبعەن مەعلومی جەنابتانە پولیەک زیاد دەکا زەختێک زیاد دەکا بۆ ئۆتۆمبێلەکە مەکینە ئەو ڕۆنە زووتر ئەسوتێ کاتی زووتر تەواو ئەبێ. بەڵێ. منیش ئەیزانم. کاک جاڕۆ پێم بڵێ لە شوێنێکا وتت ئێمە نسبەی ڕۆنەکان زیاد و کەمەکەین مەبەستت چییە لەوەی کە ڕۆنی هاوینە و ڕۆنی زستانە جیاوازە؟ بەداخەوە ئەبینی زۆر لە بەشی ڕۆنگۆڕەکان لەگەڵ ڕێز و حورمەتم بۆ برا ڕۆنگۆڕەکان ئەبینی لە وەرزی زستانە بۆ ئۆتۆمبیلێک کە هەقی دەسیە زۆر جار باسمان کردو بەڵام هەر وەکو بیرێنانە برێی باشترە ئەبین لە وەرزی زستانە دەسیە. دەستی تێکە کێشەی نیە بەڵام کە وەرزی هاوین دێ ئەچێ کات دەچن ئەڵێم بۆ عەزیزەکەم بۆ کردتە دەچن ئەر لەبەرەی دنیا گەرمە نابێت لە کەتەلۆکیشا نەنووسراوە زستان و هاوین لە کەتەلۆکا نووسراوە مەنتیقە ساردەکان و مەنتیقە گەرمەکان عێراق گەرمە تەواو عێراق مەنتیقەیەکی گەرمە ئێمە زستان و هاوین و هەر چوار وەرزەکە یەک سایز بۆ ئۆتۆمبیلەکە ئەبێ بەکار بێنین مەعقوڵ نییە یانی تۆ بۆ نمونە هەورامان فێنکە وانیە سایزێکی تێکەم کە کاتێک چوومە جنوب سایزێکی تر بەکار بێنم نابێ یانی پیاو ئەم کەسە بێت و بڕا ڕۆن بگۆڕێ نابێ کەواتە هەڵەیە زستان و هاوین و بەهار و پاییز یەک سایز بۆ ئۆتۆمبیلەکەت بەکار بێنە بەڵام جیاوازی لە ئۆتۆمبیلەکە ئەگۆڕێ. زۆر باشە کاک جوانڕۆ کاتێک باسی quality ئەکرێ مەبەستمان چییە لە quality بەرزی ڕۆنایە چۆن جیا بکرێتەوە ئەسڵەن ئەو ئەو پەرداخە هەنجوین و کۆلایانەی داتناوە چۆن بیناسینەوە کامی بە quality ە پشت بە ڕەنگە بەستین یان پشت بە چی زانیارێک ببەستین؟ توانین بڵێین کەسێک دێتە ئێرە چۆن بزانێ ئەو ڕۆنە باشە یان ئەو ڕۆنە خراپە؟ مەبەستەکە ئەوهایە. زۆر زۆر تەواوە. ئەوەی کە ئێستا زۆربەی بزوێنەرەکانی تێکداوە نەبوونی شارەزاییمانە. یەکەم نەبوونی متمانەیە، دووەم نەبوونی شارەزاییە، هەردووکی مشکیلەیە. باشە. شۆفێرێک، باسی شۆفێرەکەین، باسی موهەندیسێک، باسی کارگەیەک، باسی موختەبەرێک ناکەین. بۆ نموونە شۆفێرێک چۆن بزانێ؟ شۆفێر یەکەم جار کە کاتێک دیتە لای من بەڕێزت دوێنێ هاتن ڕۆنمان گۆڕی بۆ نمونە مۆبایلت پێ مۆبایلەکەم دەرەکەم زەحمەت نەبێ وەستا جوان ڕۆ ئەو ڕۆنی داتە من زەحمەت نەبێ دەبەکەیم دەرێ پێشەوەی هەڵی بچڕی باشە هەڵی مەبچڕە بارکۆدێکی لێ دەم بزانم ئەمە ئەم بارکۆدە تەواوە ئەم بارکۆدە هین هەمان وڵاتە هەمان شوێنە بزانم ئەو quality تەواوە سەیریشی بکە الحمدلله خوێنەواریمان هەیە ChatGPT هەیە Gemini هەیە بڵێ بۆم یعنی- باشە کاک جوان کەواتە لە کەتەلۆکی بدەمە یەک. باسی ئەوە باسی خوێنەواریت کرد ئێمە کە وتمان شۆفێر یانی هەموو چین و توێژێک ئەی چی سەبارەت بەو کەسانەی خوێندەواریان؟ تەنها بارکۆدەکەی لێ دەی. باشە ئێستا تۆ ئەمە ئەم ئەم ڕۆنە ئەم بارکۆدە مەبەستە؟ بەڵێ. یانی ئەم بارکۆدە ئەو بارکۆدە لێدا ئەگەر نەچووە ناو وڵاتەکەوە ئەگەر شەریکەکەی خۆیت نیشان نەدا ئیمێڵەکەی نەدا هەموو شتێکی نەدا کەواتە ئەو ڕۆنە ئەو مارکەی داوە پێت هەڵەیە باوەڕم پێ بکە مارکەم بۆ هاتووە لە قەدی ئاوتەماتە هاتووە کۆمپانیای ئاوتەماتە هاتووە یانی بارکۆدێکی لەگەڵ ڕێز و حورمەتم بۆ باشە. کاک جاڕۆ ئەتەوێ پێمان بڵێی کە ئێمە کاتێ ئەچینە شوێنێکی ڕۆن گۆڕین کۆمەڵێ دەبەی وەک تۆ ئاوا جوانی داناوە مەرج نییە ئەو ڕۆنەی ناو دەبەکەی وەک دەبەکە جوان بێ و ئەسڵی بێ؟ بالفعل بالفعل ئەوەتا ئەوە بۆیە دامناوە تەمەشا بکە زۆر زۆر جوان و ڕەنگانە. ئەمە کامەیان باشە و کامەیان خراپە؟ ئا ئیسە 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 نیشانتە دەم بەڵگەیەک دەدەمێ کە ڕۆن چ کاریگەریەکی هەیە بۆ نمونە شۆفێرێک دێ پێی ئەلێم ماشەڵا سەیری کە ئەو ڕۆنە چەند جوانەی کەمە ناو ئۆتۆمبێلەکەوە. وەت بزەبت ئەڵێ هەنجوینە. ماشاءاللە ڕۆنەکە زۆر جوانە ئەوەش جوانە ئەوەش جوانە بەڵام نمونەیەکت بدەمێ ئەم ڕۆنە بزوێنەرەکەی چۆنە با نمونەیەکت بدەمێ ئەگەر ئیزنم بدەن تەماشا بکە ئەم ڕۆنە ئەکەینەوە ئۆتۆمبێلەوە ئەمە ئەنجامەکەیەتی ئەگەر کامێرە جوان پیشانم بدات دیارە ئەوە مەکینەکەیە و هەموو ئەمە مەکینەکەیە ئەمە پاشماوەی ئەو ڕۆنەیە پاشماوەی ئەو ڕۆنە جوانەیە کە ڕەنگەکەی ئەبینی باشە سەی پاشماوەی ڕۆنە بکە تەبعەن ئەو بزوێنەرە کۆتایی هاتووە. باشە قەینا ئەمە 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 هەر ڕۆنەکەیە وشک بۆتەوە یاخود چی لێ هاتووە؟ ئەمە پاشماوەی ڕۆنەکەیە بەقەد کەم شەفتەکان و ئەمێنێتەوە بەقەد سلندرەکە ئەمێنێتەوە بەقەد شعوبەکان یانی کەواتە چی ئەکات ئەو بزوێنەرە کۆتایی دێت زەرەر زەرەرمەندێکی زۆر ئەبێ ئەو شۆفێرە دێ بۆ لای منیش ئەڵێ ڕۆنێکی باشم دەرێ بەڵام کە کاتێک من فێڵی لێ بکەم شۆفێر چی بکات شۆفێر دەبێ یەکەم شت بارکۆد لێ بدا بارکۆد. دووەم شت ئەبێ سەیر کە ئەمڕۆ ڕۆنێکم بۆ گۆڕی با بەیانی سەی بزوێنەرەکەی بکات بۆ ئیلا متمانە بە من چۆن سەی بزوێنەر بکا؟ ئەمڕۆ ڕۆنی گۆڕیوە باشە. پاش 5000 6000 کیلۆمەتر قەباغی ڕۆنەکە بەرەو سەریش کە بزانە چۆنە شیشەکە ڕاکشە بزانە ڕەش بووە شیش ڕۆنەکە دەی ئەم مارکەیە ئەمە مارکی خۆمانە باشە مارکێکی زۆر زۆر باشە باوەڕم پێ بکە تەبعەن ئەوە لە ئەنتەرنێت دەرم کردوە بۆ معلوماتی جەنابتان بەس بۆ بەرچاو ڕوونی شۆفێران و وە جەنابیشتان مارکێکی باش سەیری کە باوەڕم پێ بکە ئەمە ئەمە شۆفێرێک بۆمی ناردووە لە لای خۆمان ڕۆنەگۆڕێ باشە دکتۆر ئەوە شۆفێرێک بۆمانی ناردووە جوان دیارە گەر ببینی باشە ناو مەکینەکە ئەڵێی شووشەیە. ئەو ڕۆنەم تێ کردووە و چەند ساڵە کە شۆفێر ئەو قەباغەی کردەوە ئەو ئەو ئەبینێ. بەڵام کە کاتێک ڕۆنێکی بێ quality ت تێ کرد ئاوها مەکینەکەت وێران ئەبێت. ئێستا کاک جوانڕۆ با ئێمە تێبگەین تێ. ئەمڕۆ من ئۆتۆمبێلەکەم دێنم بۆ ئێرە. باشە. بە تۆ ئەڵێم کاک جوانڕۆ ڕۆنێکم بۆ دانە ڕۆنێکی باش بێ و گرنگیش نییە سعرەکەشی با گران بێ. زۆر چاکە. ئەکرێ ئەو ڕۆنگۆڕەی دوور لە تۆ تەبعەن ئەو ڕۆنگۆڕە لە خۆیەوە لترین بە 10,000 12,000 داتێ بەڵام ڕۆنەکە quality نەبێ. من چۆن لە ماڵەوە بزانم ئەو ڕۆنەی کە داوێتێ من بەدەر لە بارکۆدەکە؟ باشە. چۆن بزانم ڕۆنەکە باش بووە؟ دوای دوو ڕۆژ چۆن شیشەکە زۆر بەس بەوەی کە شیشەکە ڕەش بووە؟ سەیرکە یەکەم شت ناو مەکینەکەت ڕەشە بێ پاشماوەی ئەمێنێتەوە ئەمە کاتێکی ئەوێ. دووەم دەنگی مەکینەکەت خۆش نییە چونکە ناتوانێت بە کوالێتیە بەرزە هەموو ئەندامەکانی ناو بزوێنەرەکە چەور بکا وەکو چۆن جارێ تر باسمان کرد باوەڕم پێ بکە ڕۆنی بزوێنەر وەکو خوێنی بەشەر وایە بەناو هەموو ئەندامەکانی ئەو بزوێنەرە ئەجولێتەوە ئەگەر بێت و ئەو خوێنە باش نەبوو ئەو ئەندامە ماندوو ئەبێت دەنگی ڕەق ئەبێت و دوایی بوخار ئەکات دوکاڵ ئەکا بوخار ئەکات و سێیەم ڕۆنەکە نەقس ئەکات تەحەمولی پلەیەکی بەرزی زۆر ناکات کە ئەو ئۆتۆمبیلە گەرمە بێ پلەی گەرمی بەرزەبێتەوە تەحەمول ناکات بەرگە ناگرێ چێکە ڕۆن نەقس ئەکات ئاستی ڕۆنەکە دابەزی کە شیش ڕایشەکەم بوو کەواتە ئەو ڕۆنەی داومە پێت quality بەرز نییە. باشە کاک جوانڕۆ سەبارەت بە پرۆسەی ڕۆن گۆڕینەکە جارێ ڕۆنە خراپەکەی نەخستۆتە ناو شوێنی ڕۆنەکەوە پرۆسەی بەتاڵکردنەکەی هەندێک جار تێبینیەوەکەم بۆ منە من خۆم جاری وایە لە ماڵەوە گۆڕیومە تۆزێک لە بنی مەکینەکەیا ماوەتەوە. خۆت ڕۆنەکەت گۆڕیوە شیر؟ بەڵێ. بەڕاستی؟ هەندێ جار باوکم پێم ئەگۆڕێ. ئەتوام ببم بە شاگرد لە لات. لە خزمەتە، لە خزمەتە. پرۆسەی ڕۆنگۆڕینەکە هەندێک جار تەواو خاڵی نەبووەتەوە، ئەو ڕۆنەی ڕەنگە ڕۆنێکی باشیشی تێ بکات، ئەو تێکەڵکردنەش ئەکرێ ببێتە هۆی خراپ تەبعەن شیرین خان پرسیارەکەت زۆر زۆر جوانە بەڕاستی پرسیارەکەتم پێ خۆش بوو لەبەر ئەوەی جارێکیان ڤیدیۆیەکم کرد ڕەخنەیەکی زۆر زۆرم لێ گیرا. لەبەر چی؟ لەبەرئەوەی زۆربەی ئۆتۆمبێلەکان کە کاتێک ڕۆن ئەگۆڕین هەیە case ی بڕگۆکەی لە تەنیشتەوەیە هەیە case ی بڕگۆکەی لە پشتەوەیە تەبعەن بڕگۆی case نەکا هەیە لە پێشەوەیە مەعقوڵ نییە من هەر سەیارەیەک بێت جەگی لێدەم بەلایەکە جەگی لێدەم بە پێشەوە جەگی لێدەم بۆ ڕۆنەکە بەتاڵ بێت ناکرێ هیچ ڕۆنگۆڕێ نایکا پێویست ناکا ئەمە بکەینە مجادەلە بڵێین واکەین چی بکەین لەم حاڵەتەیا قەباغی ڕۆنەکە ئەگرین لە شیشی ڕۆنەکەوە ان شاء اللە ئیستا نیشانتان ئەدەم لە شیشی ڕۆنەکەوە هەوای باشی لێ ئەدەین باوەڕم پێ بکە جاری وابووە نیو لتر ڕۆن سێ ڕبع ڕۆن لە بان لە بن case ەکەیا ماوەتەوە دەرچووە دەرەوە کەواتە تۆ ئەگەر بێت و پێنج لتر شەش لتر ڕۆنی پاک بێنە وەرە ئەمەنە هایت ئەوەنە ڕۆنی پیس بکە بانێ و تێکەڵی کەوە یەکسەر ڕەشە بێ. یانی ڕۆنە باشەکەش وەرەگرێتەوە یەکسەر تێکەڵە بێ ڕەشە بێ زۆر جار گلەیی کراوە کاکە من هاتم ڕۆنم گۆڕی. ڕۆنی باشیت دا پێم پارەی باشم دا بۆ ڕۆنەکەم زوو ڕەش بۆوە ئیتر ئەیهێنین ئەیبەین پێمان حەل ناکرێ مەجبورین چی بکەین هەوای لێدەین ئەو هەوایە زۆر زۆر باشە هەرچەندە دڵنیام کۆمە سەرکەوتوو بووە زۆر زۆریش سەرکەوتوو بووە هەرچەندە دڵنیام ڕەخنەشمان لێ گیرێ ئەو هەوایە ئاوی تیایە ئەو هەوایە شی تەڕی تیایە هیچ تەئسیرێک ناکە بەخوای هیچ کێشەیەکیشی نییە. هی ئەو شی تەڕیە تەئسیر لەو بزوێنەرە ناکا باوەڕم پێ بکە هەوای لێدەن لە ئەمڕۆوە هەموو برا ڕۆنگۆڕەکان ئەمە پەیامێک بێ هەوا لە مەکینەکە بدەم لێ بەرپرسیارم هەرچ کاتێک کێشەی دروست بم بەرپرسیارم. ئەو گرەنتیە لەسەر ئەزموونی چەند ساڵەیە؟ ئەو گرەنتیە لەسەر ئەزموونی چەند ساڵەمە ڕەنگ بێت 2000 سەیارە هەوام لێ دابێ زیاترە بەس وەکو نەبێتە قسەیەک قسەمان تەبعەن باشە ئەوڕۆ پاشماوە ڕۆنە دەرەچێتە دەرەوە هەرێک بە هەموو کارمەندەکانم وتووە یانی زۆر جار گلەییم کردووە ئەگەر سەیارەک بە بێ هەوا بڕوا پێم ناخۆش بوو وتم ئیلا هەوای لێدەن ئینجا ڕۆنەکەی بگۆڕن بۆی مورتاح بین. کۆمەڵێ جیازت لێرە داناوە کاک جوانڕۆ ئەمانە ئیشیان چییە؟ زۆر جار باسی ئەوە ئەکرێ کە پرۆسەی ڕۆنگۆڕین بە جیهاز بێ باشە پێویست ناکات لە ژێرەوە ئەو کاکە و بڕغیە بکەیتەوە. بەڵێ. تۆ ئەم یانی تۆ پێت وایە ئەمە باشترە ڕۆنگۆڕین پێی یاخود هەر لەوەی کە لە ژێرەوە بڕغەکە بکەینەوە ڕۆنەکە بێتە خوارەوە؟ تەبعەن شەریکە کە کاتێک بڕغی کردووە هەموومان زۆربەمان لە برغۆ بەتاڵەکەین. باشە. بەڵام جیهاز ئیستا ئەم جیهازە ئەمەیان. ڕۆنەکە لە لە شیشی ڕۆنەکەوە سەحبێکەین بۆ بە تایبەتی بۆ ئۆتۆمبێلانەی کە درعێکی زۆریان پێ پێویست ناکە درع مکردە بیکەیتەوە بیبەستی بیکەیتەوە ئەو درعە تێکەچێت سایەق کە شۆفێرەکە پێی خۆش نییە باش پێی خۆش نییە ئەلێ کاکە گیان بە جیاز بۆم بگۆڕە یاخود case مان هەیە کاکەکەی بڕغۆکەی باغەیە. باغەیە وایە. پێی خۆش نییە باغەیە. هەندێک جار هەیە درعێک لە ژێرێتی دەبێت درعەکەش ئەو درعەیە ئەو درعەت کامل بکەیتەوە. پێویست ناکا درع باشە تۆ پێم بڵێ ئێستا بڕۆینە سەرڤزی شەریکەی نیسان یان توێتە لە شوێنێک بێت بەلێ. ئەلەوێ بڕغێکا کەنەوە. بڕغەکان بە جیاز نایگۆڕن. بە جیاز نایگۆڕن؟ بە جیاز نایگۆڕن. بە بڕغێکای کەن؟ بە بڕغەکای کەنەوە. بەڵێ ئەو درعە کامل ئەکەن و بڕغەی کەنەوە. ئەمە حەقیقەتە دەبێ بیلێین. کەواتە تۆ لە ماڵەوە بڕغەکە بەکاردێنی یان جیاز؟ ڕێبین گیان من ئەچمە بنی سەیارەکەوە بڕ جا لەمپەشمان نییە. ئێستا فێربمە ئێمە شوێنێکی باش. کاک جوانڕۆ چی سەبارەت بە ئاوی ئۆتۆمبێل بەڕاستی ئەوەندەی تێبینیم کردووە بە خۆشمانەوە زۆر جارەڵین ئاوی ئۆتۆمبێل بۆچی پارەی پێ بەم ئاوی ماڵەوە ئەی کوڵێنینیان ئاوی بڕادەکە ئەخەینە ئۆتۆمبێلەکەوە ئایا بەڕاستی ئەوە شتێکی ڕاستە بۆ ئۆتۆمبێلەکانمان یاخود نا؟ هەر نەک ئاو بۆ کوڵاندن بەخوا هەر لە جاری واش هەر لە بۆڕەکەوە ئەڵێن ئاوی ڕەیسی هاتەوە بسۆندەکەی تێخەین. ئێستا کاریگەریەکانتان پێڵێم فەرموو. کە بەڕاستی شۆفێران زۆر زۆر کەمتەرخەمن لەم بوارەیە بەڕاستی لەگەڵ ڕێزم گلەییم لە شۆفێران هەیە. تۆ ئامۆژگاریت ئەوەیە لە بەلوعە و ئاو شتانە ئاوی تێ ئەبەد نەکەن؟ ئەبەد نابێ. ئاوی بەلوعە نابێ ئاوی مقەتەری تێ مەکە باوەڕم پێ بکە نابێ. ئەی ئاوی کوڵاو؟ و ئاوی کوڵاویش نابێ. و ئاوێ ترمان هەیە کە لە بڵێم لە کەیەوە بیستومە لە مناڵی بیستومە ئەڵێ ئاوی سپلیت ئەکەم بەڵێ بەڵێ. ئاوی سپلیت بۆ ئۆتۆمبیلەکەم بەکار دێنم هیچیان نابن بۆ نابن لەبەرئەوەی هیچ مادەیەکی تیا نیە هیچ مادەیەکی تیا نیە وەکو مادەیەک بێ لە ژەنگ بیپارێزێ ئیستا نمونەکانتان ئەدەمێ ان شاء اللە فەرموو. هیچ مادەیەکی تیا نیە لە ژەنگ بیپارێزێ و هیچ مادەیەکی تیا نیە کە کاتێک گەرم بوو تەحەمول بکات گەرم بوو تەحەمول بکات. مادەیەکی تیا نییە کە کاتێک پلەی گەرمی زیاد نزم بوو تەحەمول بکا نەیبەستێ. تاقیکردنەوەیەک بڕیشە ان شاء اللە نیشانتان ئەدەم. بەڵام ئەگەر ئیزن بدەن کاریگەریەکانی ئاوی ماڵان و ئاوە کوڵاوەکەی کە جەنابت باسیەکەی و و ئاوی مقەتەریش فەرموو. و ئاوی بەردەستە؟ سپلیتش ها ئەمانە کە دوای باسی نەکەم. کەواتە کەسێک کە ئۆتۆمبێلێکی هەیە و ئاوی بەلوعە ئەکاتە ناو سەیارەکەیەوە کاریگەری لەسەر ڕادێتەکە دروست دەبێ؟ کاریگەری لەسەر چی هەیە؟ لەسەر مەکینە هەیە. کاریگەری لەسەر کاسکێتەکە هەیە ئەمە کاسکێتەکەیە ئیستا ئەگەر ئیزن ببێ و کات ببێ زۆر بە جوانی بۆ شۆفێرانی ڕوونەکەمەوە بەڵێ بەڵێ. کە کاتێک ئاوی بەلوعەت بەکار هێنا ئاوی ماڵانت بەکار هێنا مەکینەکەت تێکەچێ چۆن؟ یەکسەر کاسکێتەکە زەعیفە بێ و کاسکێتێکم هێناوە برایەکی خۆشەویست بینیتە ئەمانە کونی ئەوانەن ئەو ئەو ئاوەن کە ئەی کە جیاوازی ئەکات لە بەین ئاوەکە و مەکینەکەیە باشە کە کاتێک کاسکێتی زەعیف ئەمە ژەنگە بەڵێ ئەمە ژەنگی چیە ئەمە ئاوە ئەوە ژەنگی ئاوەکەی وێرانی کردووە ئاوی خراپەکەی کە شۆفێران پێیان گوناحە پارەیەک باش بدەن تاکو مەشینە پارێزراو بێت ئەمە کە کاتێک کاسکێتی سوتا ئاو ڕۆن تێکەڵە بێ دەبێ مەشینەکەت بکەیتەوە ئەمە زەرەرێکیان کە حەقێتی دوو سەعات لەسەری بڕۆی نەک یەک دەقەیە باشە کاریگەری دووەمیان سەیری کە زۆر جار ئەبینی ئەمە ڕادێتەرە ئەمە ڕادێتەری ئاوە ببینە ئەو کونیانەی ئەوە هەموو ژەنگی ئاوە بینیتە ها ئەوە ئاوی ماڵان و ئاوە مقەتەرەکە و ئاوی سملیتەکە بینیتە بەڕێزان واللهی گوناحە ئەو ئاوانە بەکاربێنی چونکە زۆر جار ئەبینی باسەکرێت بەس سایەق دوو جۆرمان هەیە دانێکیان ئیهمالە دانێکیان ڕەزیلە هەردووکیان خراپە ئیهمالەکە تاقەتی نییە ئەچێ ئایا ماڵی تێکە ڕوا ڕەزیلەکەش دڵی نایە لە بۆ بچم 10,000 بدەمە ئاو بۆ بچم 40,000 بدەمە ئاو ئاخر عەزیزەکەم ئەو ڕادێتەرەکەت بە هێشتا 90,000 هەزارێک بەشی دووجار پڕکردنەوەیەکە بەڕاستی. ئاخر ناحەقێتی تۆ سێ ساڵ چوار ساڵ پێنج ساڵ جارێ ئەگەر ئاوێکی باش کەی تێکەی تەحەمول ئەکات. زۆر باشە ئەمە ئەمە ئەمەیان چیە کاک جاڕۆ ئەمە ئاوە ئەمە ئەمە ئاوی ئەڵمانیە. باشە ئێستا با باسی ئاو بکەین ئاو بەر لە بەرنامە کاک جاڕۆ وتی شیرین ئەو گڵاسانەی دانابوو تەبعەن ئەمە ئاوێکی ئەسڵیەوە نییە؟ بەڵێ گومانی تیا تاقیکردنەوەم کردو ئیستا هەردوو وەرزەکەم کڕەوە کرد لە یەک کاتێک. زۆر باشە هەندێک ئاوی بەستوو شتت دانابوو پێیان بڵێ بە ئیمداد ئاو بەستەکەم بۆ بێنن ئەو ئاوانە بێنە ئاو ئێ هە لێرە هینی هەیە چەکشێکیش بێنە ئیمداد گیان. باسی ئەوەیە کرد شیرن ئەسکێمە بگرە. ئەوە زەردەچەوەیە. ڕەنگە ئاگادار بن. هەندێک جار ئەڕۆین ئەڕۆین بۆ شوێنێک کە ئاوی سەیارە کڕین هەستەکەی ئاوەکە هەر ئاوێکی عەتیادیە و بەس ڕەنگی گۆڕاوە. بەڵێ. ئەم شتە چۆنە باسی؟ ئەمەش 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 کێشەیە. باشە. ئەمەش زۆر جا ئەبینی ئیستا ئەگەر ئیزنم بدەن بێمە ئێرە ئاسایی یان حەزکەی من ئەیکەم تۆ تۆ بیکە ئەمەیان ئێ باشە. ها شیرین. ئیستا بۆ نمونە بمانەوێ ئاوێکی زەرد دروست بکەین ئەمە ئێ. زەردە تەمەشا بکە تخوا تێکی بدە. وەڵا ئەمە ڕێک بۆ ئاوی ئەو سەیارەیە. ها سەیری کە ئەوە ئاوی زەردە ئەوەی کە بەدەستەوەیە بەشی تەقریبەن سێ بەرمیل ئەکەن. سێ بەرمیل. سێ بەرمیل ئاوی ئەمە ئەفرۆشن بە خەڵک و ئەڵێن ئاوی ئەڵمانیە. ئەڵێن ئاوی ئەسڵیە شۆفێری چی ئەکا فەرموو ئەوە ئاوی ڕادێتەر باشە ئەی ئەمەیان؟ هیچ quality ێکی تیا نیە. ئێ تەواو ئەشڵێ ڕەنگەکەی جیاوازە لە ئاوی ئەوە سوور سروشتی. ئەوە سوورمان دروست کرد باشە تەمەشاکە ئەوە ئاوی ڕادێتەرمان دروست کرد لە دوکانەکەی خۆمان باشە. ئەمە ئەمە بۆ زۆر شتی تر بەکاردێ ئەمە بۆ شەربەت. باشە. کەواتە شۆفێر نازانێت. ئینجا تخوا زەحمەت نەبێ ئەوی نشم بۆ بێنە ئەو جیاز فەحس ئاوەکەم بۆ بێنە. ئەم چەکوشە چی بوو شیرین؟ ئەوە ئیستا ئەگەر بتوانین ئەشکێنین. باشە. دکتۆر ئەمەش ئاوە ئەسڵەکەمانە. ئێ باسی ئاوە ئەسڵەکەش ئەکەین. ئەمە ئاوە ئەسڵەکەمانە تەبعەن ئەمە جیاوازی ئەم ئاوە چییە لەگەڵ ئاوەکانی ترا تەمەشا بکە. ئێ وەڵای کاکە گیان شۆفێری نەگبەت کورە من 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 و شیرینی نەگبەت بە چی بزانین ئەم دووە کامیان ئەسلی و کامیان عادیە ها ئەگەر ئێوە نەبن و ئێوە نەزانن بەڕاستی یانی دەبێ یانی. بەڕاستی دڵم ژانەکا زۆر جار دێ. ئەو بابەتە کە ئەکەوێتەوە سەر میزانی ئەو کەسەی ئەیفرۆشێ. ئەها ئەمە جیازە پێی بەڵێ ئێمە کە سایەق شۆفێر دێ بۆ ئێرە باشە ئێستا ئەمە ئێستا با ئەو شتە فاسکەشم ئەوە بگرە. یەک قەترە یەک sample ی بچکۆلە لەو کۆچکە بەڵێ کۆچکە خاوێنە بێ زەحمەت. بیکەمە بان چی بان ئەمە؟ عەشایەری عەشایەری ها. ئێ ئێستا چێ بێ؟ ئیجا بانی دە لێوە سەیری کە. سەیری کە دوو ڕەنگمانێ شین و سپیمانێ هەمووی شینە سپی نییە وایە؟ هەمووی شینە. دەرەجاتی ناوەڕاست سالبە سالب 10 سالب 20 یانی لە خوار لە خواری سپیە سەرەوەی شینە. سپیەکان ئەسڵەکەیە. ئینجا فەرموو ئەسڵیەکیش تاقی بکەرەوە. دواتر ئەتوانین بە هاوێنەی کامێراکە پیشانی خەڵکی بدەین. ئەمە ئەتوانی پیشانی دەی؟ ئەگەر بتوانی زۆر زۆر باشە. ئەمە ئێستا کامل شینە بزانین کاک حوسێن ئەتوانێت ئەمە ئەمە ئاوەکەی کە خۆمان دروستمان کرد وابوو؟ بزانین دەرناچێ. دوایی لە کامێرەی مۆبایلەکە نیشان ئەزانین ئەمە چۆنە ئەمە لەم شاشەی کە ئاوا سەیرەکەی یەک پارچە شینە ئێستا باشە باشە کەواتە شین بێ کەواتە عادیە کەواتە هیچ quality ێکی تیا نییە ها شیرین سەیرکە بەڵێ بەڵێ هەمووی بەس تو دەی بە دوو هاوێنە سەیرکەی بە عەینەکەوە هەستێکی زۆر خۆشە بەڕاستی ڕێک ئەتوانی ئەوە خاوێن کەی با بیکەینە ئەسڵێکەوە نیە ئینجا بەڵێ ئەو ئینجا بۆ تاقیکەوە خوا ڕێبین پاشماوە ماوەتەوە ئێ. یەڵا مام شیرین ئینجا سەیرکە بزانە سپیەکە چەندێک بەرزەوە بووە تمشای کە باشە ڕێبینە وەکو ئەوەیە هەوری پەڵەی هاتبێ ئێستا ئاسمان ساماڵ بێ وایە زۆر ڕوونە کەواتە جیاوازی زۆر زۆرە بەڵام شۆفێر نازانێت ئەی کاک جوان شۆفێر ئەمەی پێ نییە باشە کێ تاوانبارە خاڵی سەرەکی نەفەری سەرەکی شەخسی سەرەکی منم. فرۆشیارەکە. منی ڕۆنگۆڕم، منی فرۆشیارم. بۆ منم؟ لەبەرئەوەی ئەو توجارەی کە ئەیهێنێ، ئەو بازرگانەی کە ئەیهێنێ، کە لێی ئەکڕم 100% ئەزانم لە کوێ هێناوێتی، ئەزانم quality چۆنە، ئەزانم بە چەنێکشە، ئەزانم باشە یان خراپە. نرخی ئەم ئەگەر بیدەمە شۆفێر کەواتە من تاوانبارم. نرخی ئەم ئاوە چەنە؟ بۆ نمونە ئێستا بە 8000 لتری ویکتای بە 8000. بە 8000. ئەی ئەمە؟ ئەم دوو دانە؟ ئەوە یەک تەنکەرتە دەمێ بە 15000. وەڵای هەرزانە. ئینجا ئێمە کێشەکەمان ئەوەیە تۆزە حەزمان لە شتی هەرزانە. ئاخر ئەوەیە شتی هەرزان گرانە. نا هەموو کاتێک شتی هەرزان گرانەکەوێ لەسەرت. ڕاستە ڕاستە. کابرا دێلما ڕۆنە گۆڕێ ڕۆنێکی بێ quality ە دەیتە مەکینەکەی هەڵەسێ دوای دە وەرەقە شەش وەرەقە سەرفەکان کاک جوانڕۆ قەت موشتەرێکی وا هاتووە بڵێ کاک جوانڕۆ شتێکم بۆ تێکە هەرزان بێ بەڵێ. پێت وتووە باش زۆر زۆرم پێ ناخۆشە بەڵام کە توانای نەبێ چارت نییە بەس هەوڵم داوە بێ quality بەکار نەیەنێ. بەڕاستی ئەمە هەستەکەم تەنها لەسەر ویژدانی ڕۆنگۆڕ و فرۆشیارەکان وەستاوە چونکە ئەم جارەشەی ڵێمەوە ئەمە وەک کەسێکی وەکو من یاخود شیرن بە هیچ شێوەیە ناتوانین ئەمە جیا بکەینەوە کامیان quality ە ئەگەر ئەو جیازەمان پێ بێ ئەو جیازەش خۆ لە هەموو شوێنێک نییە بۆیە تکایە ویژدانتان ئاسوودەکەن ها بەخوا ها ئەڵێ خوا بە شتێکی تر دەرێ. قیامەت سەختە. گیرفانی خەڵک بەڕاستی هێڵی سوورە چۆن ئەتوانین بەو مامەڵە زۆربەی کات ئەمە چی سەبارەت بەم ئاوە ئەمە چۆن بیان شکێنی ئینجا تماشاکە ئێمە کە وتم هەردوو وەرزەکەمان کۆ کردوەتەوە نازانم بێمە کۆ ئەمە شی تۆی ڕێبین باشە فەرموو ئاها زۆر سوپاس هاوڕێ گیان. فەرموو شێخ. سەیرکە دکتۆر ئەمە ئەمە کاک جوان ئەوە تێستەکەیە ئەمەیان ئەو سەوزەیە ئەو سەوزە ئەو دەرمانەکانە هەر ڕێک بۆتە بەفر بشکێنینیان پێویست ناکات ئەگەر بتوانێت دکتۆر هاوکاریەکەم بکە ئەرۆڵا کاک جوان ڕۆ بشکێنە بۆی معلوم بێ ئەمە نەیبەستووە کاک جوان ڕۆ ئەمەش نەیبەستوو ئەمە ئەوەیە کاکە باوەڕم پێ بکە ناو بەفرەکە دامناوە دوای نەڵێن ئەوەی کە نەیبەستووە بە quality یە واتە بەڵێ ئەمانە quality ن. تاوان لە ناو بەفرێکی زۆر زۆرایە. ئەڵمانیا ئەوەیان وڵاتێکی ترە بەڵام هەر quality باشە. کەواتە ڕەنگی سووریشمان هەیە بە quality ش بەڵێ بەڵێ ڕەنگەکانمان زۆر زۆرن بەڵام ئەوەی کە زۆر جێی داخە شۆفێر دێ لە ڕەنگیشم تێکردووە ئاویشم گۆڕی بەڵام تەمەشاکە چۆن بەستێتی ئەمە حاڵی زستانمانە. ئەمە ئەم ئاوە بێ quality یەیە تەبعەن ئەمەیان سەوزە ئەمەیان سوورە بە کەیف خۆمانە هەر ڕەنگێ بکەین. ئەمە لە وەرزی زستانە کاک جوان ڕۆڵێ ئەگەر ئاوەکەت quality نەبێ ئاوای بەستێ ئاوای لێ دێ. کاریگەری ئەوە چیە دکتۆر؟ باشە ئەگەر ئاو بیبەستێ چی ڕوەدا؟ ئەوە حەزم کرد ئەوە لەبیر نەکەین بۆیە حەزم کرد باسی کەم. فەرموو. ئەوە کە کاتێک لە زستانە ئەو ئاوە بەکاردێنین کە خۆم دروستێکەم بە دەرمان لە بازاڕەکانە ئەفرۆشرێ ئەوە ئێستا خۆمان دروستمان بۆ نییە کە کاتێک ئەچیتە شوێنێک ئەیبەستێ لە شوێنێکای کە بەستی ئاوی ناو سلندرەکە کامل بۆتە بەفر. ئاوی ناو ڕادێتەرەکە کامل بووەتە بەفر. کە ئۆتۆمبێل کە شۆفێریش سلف بە ئۆتۆمبێلەکە لێدا تەبعەن ڕاستەوخۆ لە کاتی ئیشکردنا ئاگر دروست دەبێت لەسەر بستۆنەکان ئاگر دروست دەبێت تەقینەوە دروست دەبێت ئەو بەفرەش لە خەت سلندرەکەی ڕاستەخۆ سلندرەکە تەقێنێت سلندەر کوێیە؟ بەشی خوارەوەی مەکینەکەیە کە سلندرەکەت تەقاند کەواتە تۆ زەرەرێکی زۆرت کرد کەواتە تۆ ئەبێ بچی بزوێنەرەکەت بگۆڕی بڕۆ یەڵا crane بێنە و مەکینە بگۆڕە و سەرێشە بێنە و لەبەرچی لەبەرەوەی جەنابت نەتوانی ئاوێکی باش بەکاربێنی فەقەت تەنها ئاوێکی بە quality خۆت لەم هەموو کێشەیە ئەپارێزی جگە لەوەی کە water pump یشمان باس نەکرد چی لێ باشە ئەوە چەند ئاوێکی لە ناو سەوڵێکی زۆر زۆریش شیرین خانەوە سێ ڕۆژە ناو بەفر ناو ناو جەمیدایە ئەوە ئەوانەی بەستی بوو ئەوە زۆر شل بوو کەچی ئەوتانێ عەلاگەکە بەستوویەتی ئەمەش دانەکەی ترە مادام مادام هەر ڕشانت با منیش بچێنم مادام هەرم ناوە پیس کرد. ئەها تەمەشاکە ئەو بەفرەکەیە. بەڵێ. بینیتانە ئەگەر دیار بێ. ئەها. باوەڕم پێ بکە. جوانڕۆ پلەی گەرمی پلەی ساردیشی زۆر نییە ئاوەکە. نا تەحەمولەکە بەرگە ئەگرێ بەرگەی ئەو ساردیە ئەگرێ. کاک جوانڕۆ ئەو بابەتە ئەم ئاوە بۆ هین بۆ فڵچە چۆنە؟ بۆ ئاوی فڵچە پێویستە هەر ئاوی باش تێ ئاوی عەتیای تێ بکەین یا گرینگ نییە؟ ئاوی فڵچە کێشەمان نییە بەس ئاوێک بێت ئاسایی بێت ئیستا ئەمە جیاواز چیە چەورە بینیتان؟ ئەها ئاوی ئەسڵ چەورە بەڵام ئەوە هیچ مادەیەکی چەوری تیا نییە وەری چەوریەکە نایەلێ ژەنگ دروست کە ئەو چەوریە نایەلێ ژەنگ دروست کە ببینە چ کارەساتێک دروست بوو ئەمە چیە؟ ئەمە water pump ە. ئەمە water pump ە بینیتە چی لێهاتووە ئیشی ئەمە چیە ئاوە نێرێ لە مەکینەوە بۆ ڕادەتەر و بۆ دەوران کردن و بۆ ساردکردنەوە گەرم کردن کە کاتێک ئێمە ئاوێکی بە quality مان بەکارهێنا ئەم پەڕانە هەچێ ئەمەیان هێر پێوە نەماوە ئەم پەڕانە تێکەچێ ئەو بۆ برینگە تێکەچێ چیە بێ ڕاستەخۆ ئەو مەکینەیە گەرمە بێ کە گەرم بوو کێشەت بۆ دروستە کاسکێ دەستوێنێ مەکینە تەڵەسێنێ تەنها ئاو سەیرکە چ کارەساتێ دروست دەکات هیچ کێشەشمان نیە. ئەگەر زۆر بێ 10,000ە بەڕاستی. یانی زۆر جار کە باسی ئاوەکەی شۆفێرێک سەر گوێت لێ ناگرێ باسی ئاوە خۆی لەلادا بەڵام باوەڕم پێ بکە بزوێنەکەت زۆربەی پەیوەندی بە ئاوەکەوە هەیە. ڕەبی نازانم زۆر باسی ڕۆنگۆڕینمان کرد لە پاڵ ڕۆنگۆڕینیشا پڕۆسەیەکی گرنگتر هەیە کاک جوانڕۆ چی سەبارەت بە فلتەر؟ شۆفێری وا هەیە ئەڵقەیە نا ئەڵقەیە ئەڵێ فلتەرەکەم بۆ بگۆڕە گرنگە لەگەڵ هەر ڕۆنگۆڕینێکا فلتەری ڕۆنەکەش بگۆڕین؟ بەڵێ زۆر زۆر گرنگە فلتەر باوەڕم پێ بکە ڕێم بێ نمونەیە بێنمەوە ئێمە چین خۆمان ئەشۆین جلەکانمان عارەقی کردووە جلەکانمان پیسە ئەمە نمونەیەکە هەمان ئەو جلە ئەکەینەوە بەرمان هیچ ئیسفادەیەکمان نەکردوە هەمان بۆنمان لێ هەمان پیسە هەمان جلەکەمان پیسە ئەمە یەک ئەم فلتەرە پاڵاوگەیەکە بۆ خۆی من کە کاتێک ڕۆن ئەگۆڕم هەچی ڕۆن هەیە کە کاتێک دەر ئەچێ ڕاستەخۆ بۆ فلتەرەکە دێ لە فلتەرەکەوە ئەچێ بۆ بەشەکانی سەرەوە یانی لە فلتەرەکەوە ئەچێ هەچی پیسی هەیە ئەم فلتەرە ئەیگرێ. یەکەم بەرکەوتەی لەگەڵ فلتەرەکەیە. یەکەم بەرکەوتەی بالفعل لەگەڵ فلتەرەکەیە. پێویستە هەموو ڕۆن گۆڕینێ فلتەر بگۆڕدرێ هەموو ڕۆن گۆڕینێ فلتەر بگۆڕدرێ. لەو حاڵەتەشا ڕۆنەکە چەنە بە quality و باش بێ؟ ڕۆنەکە چەندێک بە quality باش بێ. هەر ئەبێ فلتەر بگۆڕی. کە پیسە بێ کە توانای نامێنێ هەرچی خەڵتە و پیسەکە هەیە ئەم گردوێتی ئێ من لێ گەڕێم هەمسان دووبارە کە ڕۆنە گۆڕمەوە پیسی کردووە ڕەشی کردووە خەڵتەی کردووە کە کاتێک ڕۆن دێنم دووبارە هەمسان پیسە بێتەوە یەک دووش دەنگی مەکینەکە ڕەقە بێ ها بیر لە کات لە دوای ڕۆن گۆڕینا دەنگی مەکینە ڕەقە بۆ دەنگی مەکینە ڕەقە لەبەرئەوەی ئەم فلتەرەی من نایەلێ هەموو ڕۆنەکان بە کۆ بە تەواوی بگاتە بەشەکانی سەرەوە. نایەلێ باوەڕم پێ بکە سایەقێ دێ بەلام چوار جار جاری جا ئەیگۆڕێ وەستا کاکە من شازی فلتەرم گۆڕیوە دە هەزارت لێ وەرگرتوە کاکە نایگۆڕم بیگۆڕە براکەی من بیگۆڕە حەیاتەکەم نابێەوە لەبەرئەوەی بۆ پاڵاوتەیەکە هەموو ڕۆن گۆڕینێ بیگۆڕە. کاک جوانڕۆ quality فلتەرەکانیش دەور ئەبینێ؟ quality فلتەر وەکو چۆن باسمان کرد quality ڕۆن چۆن باسمان کرد quality شتەکان تر ئەم ئاوهاش گرنگە quality ڕۆن quality فلتەر عەفوەن بۆ لەبەرئ ئەم فلتەرانە تیرەی هەیە یەک دینگە وەکو دینگە ئەوەستێ دوو کونیلەی ورد وردی تیایە ئەمە مخەبایەکی ئاسایی نیە ئەمە مخەبایەکە لە دوای تاقیکە دوای تاقیگە و دروستکرانی مهندس دروستی کردووە تەحەمولی پلەیەکی گەرمی زۆرەکە خانەکانی تێک ناشکێن کونیلەکانی تێک ناشکێن ئەگەر بێت و quality کی بەرز بێ تەحەمول ئەکات چەندێک ئەو ڕۆنە گەرم بێ ئەو کونیلەکان خۆی ڕۆن تێپەڕە بێ. چەنێ ڕەگە پیس بێ زۆر باش. هاوڵاتیەکی جوان ئەکات. هەر لەسەر ئەو بابەتە با بێینە سەر ئەمە جیاوازی نێوان ئەو دوو فلتەرە چییە؟ ئەوە و ئەمە؟ ئەمەیان ئێمە دوو جۆر فلتەرمان هەیە. فلتەرێکمان هەیە قەباغی هەیە قەباغەکە کەی تۆ پاشان فلتەرەکە یەکەوە. باشە. باشە جۆرێکی ترمان هەیە ڕاستەوخۆ خۆی cover ی هەیە ئا قەباغیش پێوەیە ڕاستەوخۆ بە کاملی ئەیبەستی بۆیە لە هەردوو حاڵەتەکە پێویستە بگۆڕدرێت ئێستا ئەمە ناوی check valve ی تایە قاقەزی تایە لاستیکی تایە بەرگی تایە. لە نێوان ئەو دووانە کامەی باشترینە؟ ئەگەر تۆ ئەوە ئۆتۆمبیلەکە خۆی بڕیاردا کامیانی بۆ بەدەستی ئەمە نییە. ئەمەیان دێنە سەر ئەم بابەتە بابەتی شووتەی هەوایە کاک جوانڕۆ ئەمەش زۆر جار ئەبێتە بابەت بەڕاستی ئەمە دانەیەکی نوێیە ئەمەش دانەیەکی کۆنە زۆر جا ئەڕۆین دەرێکەن هەوایەکی لێدەن و ئەڵێن تەواو باشە ئەنجا قسەی تۆ لەسەر ئەم بابەتە چییە ئەمەش پێویستە زوو زوو بیگۆڕین ئێمە ئیشی چییە ئەسڵەن ئەمە شتێکی موهیمە بۆ سەیارە؟ ئیشی بۆیە بە مرۆڤە شوێنم بۆیە زوو تێبگەین باشە. ئیشی باوەڕم پێ بکە وەکو لوت وایە. هەناسەی بگرە قەتع بێ هەناسەی قەتع بێ. ئاوها موهیمە ئەمە؟ زۆر زۆر موهیمە لەبەرئەوەی هەناسە لێرە وەرەگرێ بۆ کابرێتەکە و دوای بۆ دەکشتە ساردەکە ئەگەر بێتو ئەمە پیس بێ تەبعەن باوەڕم پێ بکە پێم وابێ گەر غەڵەت نەبم شەریکە ئەسڵەن ئەڵێ هەوای لێ مەدە بە هیچ شێوەیەک نابێ هەوا لە سوودە بدرێ یەکسەر بیگۆڕە. هەوای لێ بدەی دوو جار سێ جار بەس شۆفێر بڵێ هەوای لێ مەدە توو ڕابێ ئەڵێ بۆ ئیدی پارە پەیا کە سەیری کە ئەوە کامت تێک شکاوە بە هەمان شێوەی فلتەر. کە کاتێک ئەمە هەوا نایە چی لە بەزۆنەرا ئەکا؟ تکایە شۆفێران گوێ لەمە بگرن لەبەر شوتەیەک کە نایگۆڕی سەیری کە ئۆتۆمبێلەکە چی لێدێ یەکەم شت ئۆتۆمبێلەکەت متەبێ چونکە هەوایەکی باش سەحب ناکا ڕاناکێشێ دووەم شت بەنزینێکی زۆر ئەخوا دڵی نایە تەبرید دایۆکسیدە بۆی بەنزین نەخوا ها شۆفێرمانێ مۆترێ ئۆتۆمبێلێکی باشی پێ جامەکەی کرد دڵی نایە بۆ تەبریدە بۆی بەنزین زۆر نەخوا دەی باوەڕم پێ بکە ئەوە دوو ئەوەنەی تەبریدەکە بەنزین زۆر ئەخوا گەر نەیگۆڕی لەبەرەی تەنگە نەفەسێکە کە تەنگە نەفەسی کرد بەنزین زۆر ئەنێرێ بۆ بامبستۆنەکە بۆی زەخت لە مەکینەکە بکا سەحبی بەقوەت بێ بۆیە پێویستە ئەگەر هەڵە نەبم لە 25,000 کیلۆمەتر جارێک شوتەکە بگۆڕم ئەگەر توانات هەیە هەموو ڕۆن گۆڕینێ بیگۆڕم قازانجە. زۆر باشە. کاک جوانڕۆ ئایا هیچ بابەتێکی ڕۆنی تر هەیە کە گرنگ بێ بۆ ئۆتۆمبێل و بەڵام ئێمە تۆزێ لەبەر باس و بەرچاومان بۆ لە ڕۆنی هایدرۆلیکە فوتە ئەمانە تا چەند گرنگن ئاگاداریان بین بیگۆڕین سێرڤیسیان بکەین؟ ئیشی ئێمە بابەتی شلەمەنیەکانە بابەتی شلەمەنیەکانە جگە لە تایە و پاتری شلەمەنیەکان شۆفێر هایدرۆلیکی power ی پشتگوێ خستوە ئەزانی نایبیستین. کەس باسی ناکا هایدرۆلیکی power زۆر گرنگە power steering بەس تاقمەکەی بگۆڕە 300,000 تەکلیفەکە کەم نییە شۆفێر ئەو بڕە پارەی ئەوان بە زۆری توانای نییە لەبەر چی کە کاتێک هایدرۆلیکی power ەکەت گۆڕی 10,000 تەکلیفەکە 100,000 کیلۆمەتر ئەڕوا مەعقوڵ نییە پێی ئەڵێ بیگۆڕە نایگۆڕێ باوەڕت پێ ناکا زۆر گرنگە شۆفێران لە دوای 300,000 کیلۆمەتر ئەبێ بیگۆڕێ. ئەبێ بیگۆڕی 10,000 تەکلیفەکە ئەگەر نەیگۆڕی و تێک بچێ ئەبێ 300,000 بدەی تاقم power ەکە و تاقم steering ەکە بیگۆڕی. کاک ژاڕۆ با باسی ڕۆنی گێڕ بکەین با بەڕاستی ڕۆنی گێڕ زۆر قسەی لەسەر ئەکرێ هەندێک هەیە 25 هەزار جار دوای 25 هەزار کیلۆمەتر بیگۆڕە هەندێک ئەڵێ نا 50 هەزار ئیتر هەندێک هەیە ئەڵێ دەبێ کامل شتەکانی ناوی بکەیتەوە کەیس و مەیس و ئەو شتانەی هەندێک ئەڵێ نا بەس لەسەرەوە ڕۆنەکەی تێ بکە ئەم بابەتە چۆنە بەرچاوڕوونیەکمان بدەیتێ بۆی خەڵک بزانێت کەسێک سارێکی ئاڵتیمای هەیە ڕۆیشتووە کورە هەر نیوەی مەکینەکەی کردۆتەوە تا ڕۆنەکەی گۆڕیوە نۆ لتری تێکردوە هەیە ئەڵێ شەش لتری تێ بکە ئەم بابەتەمان بۆ ڕوون بکەوە. ئەگەر لە ڕێی ئەم ڤیدۆیەوە شۆفێران گوێم لێ بگرن وەکو برا بچوکی قەبوڵم کەن باوەڕم پێ بکە یەکلایی ئەکەمەوە بە ئیزنی خوا. یەکلایی ئەکەیتەوە ئەم یەکلایی ئەکەم بەس گوێم لێ بگرە بە قسەم بکە. کاک جاڕۆ بابەتی ڕۆن گۆڕینی گێڕمان بۆ یەکلایی ئەکاتەوە باشە فەرموو. ئێمە کە کاتێک هایدرۆلیکی گێڕ ئەگۆڕین یەکەم شت داوام لە شۆفێران هەیە مەیە لە بگاتە 60,000 کیلۆمەتر هایدرۆلیکی گێڕەکە بگۆڕە. ئەمە یەک باش. کە کاتێک گۆڕیت تۆرباین بەتاڵ بکە، ناوکێس بەتاڵ بکە، فلتەر بگۆڕە، هەمووی بگۆڕە، هایدرۆلیکی پاک بوو من بەرپرسیارم. بۆ تەواوی برا ڕۆنگۆڕەکان بەرپرسیارم. هایدرۆلیکی پاک بێ زوو بیگۆڕە من بەرپرسیارم. دوو لە چ حاڵەتێکا من بەشی تۆرباین بەتاڵ نەکەم؟ لە چ حاڵەتێکا؟ لە حاڵەتێکا بەشی تۆرباین بەتاڵ مەکە کە گێڕەکە ماندووە ئەبینی تەپەی تیایە هافەکە یاخود درەنگ گێڕە گۆڕێ عەزیزەکەم بەشی تۆرباین بەتاڵ مەکەین لەم حاڵەتەیا. حاڵەتی دووەم کە تۆرباین بەتاڵ نەکەم ئەم دوو حاڵەتەمان حاڵەتی دووەم کە تۆرباین بەتاڵ نەکەم هایدرۆلیکەکە سوتاوە شۆفێر تاخیری کردوە گەشتۆتە 100,000 کیلۆمەتر هایدرۆلیک توانای نەماوە کەواتە کلاجەکانی ماندوو کردووە کلاجەکانی ماندوو کردووە بەرگی پێ خۆزگە بم هاوردایە ببورە لەبیرم چوو بەرگی پێوەیە کە ئەو بەرگە توانای نەما چێ بێ داخوران دروست دەکا بۆیە بەشی تۆرباین مەگۆڕە. یعنی باش لەو دوو حاڵەتە ئەگەر بەرچاو ڕوون بێت کەواتە ئەگەر هاتوو ئەو حاڵەتانەمان هەبوو ناوی پیس بوو 100,000 ڕۆشت بوو ناو case ەکە بکەرەوە فلتەرەکەی بۆ بگۆڕە پاک پاک بشۆ مۆڵێزەکانی بشۆ spray لە کۆنترۆڵەکەی بدە ئەگەر توانیت کۆنترۆڵ بکەرەوە نەشت توانی کۆنترۆڵەکە دەستکاری مەکە و بیبەستەرەوە. زۆر کێشە دروست بوە لەسەر هایدرۆلیک بەڕاستی تکاکەم ئەوەندە شۆفێران مشەوەش مەکەن. جا زۆر ئیهمالیشمان کردوە بەڕاستی هەرچی باسمان نیە. بالضبط بابەتی لیترەکە چەنێک ڕۆنی تێ بکەین ئەوەش مەوزوعە یا بۆ سەیارە جیاوازە بۆ سەیارە بۆ سەیارە. لە سەیارەیەکەوە بۆ سەیارەی تر جیاوازە بۆ نمونە شتێ تری ڕاست دەکەی زۆر تەواوە بەڕاستی شۆفێران لەوەیانە شۆفێر هاتوە ڵێ دوانزە لتر بەکار هێناوە بالضبط شۆفێر هاتوە ڵێ سێ لتر بەکار هێناوە هەمان سەیارەیە. هەمان ئۆتۆمبێلە. ئەوە هەنێکیان ئەکەوێتە سەر ویژدانی ئێمەی ڕۆنگۆڕ، هەنێکیشیان واقعیە. ئەوەی کە ئەکەوێتە سەر ویژدانی ئێمەی ڕۆنگۆڕ کە کاتێک بەشی تۆرباین بەتاڵەکەین، تۆرباینەکەم هەیە گەر پێتان خۆش بوو ئێن سەیرێکەین بزانین چەندێک ئەگرێ. ئەوە کردوومەتەوە حازرم کردووە. تۆرباین تەقریبەن نیو لتری تیایە. باشە case ەکە بۆ نموونە case ەکە سێ لتر و نیو ئەگرێ. ئەگەر بمانەوێ تۆرباین بەتاڵ کەین. پێی ئەشۆین ئێمە هایدرۆلیک ئەنێرین پێی ئەشۆین فڕێ دێنە دەرەوە هایدرۆلیک ئەنێرین پێی ئەشۆین فڕێ دێنە دەرەوە جاری وایە بە دوو لتر پاک ئەبێتەوە پێویست ناکا من دە لتری بۆ بەکار بێنم شۆفێر نازانێ تۆ لێ دانشتووە و تەمەشای من ئەکا چی بۆ بکەم وەنیە ئەگەر زانیم بە دوو لتر پاک بووەوە پێویست ناکا بیکەمە چوار بە چوار پاک بۆوە پێویست ناکا بیکەمە دە چونکە شۆفێر نازانێ. ئەوەنە ناگرێ مەجالی فێلی هەیە لێرە لەگەڵ ڕێز و حورمەتم. دەستەکانت خۆش کاک جوانڕۆ. شتێکی ترت ماوە شیرین سەبارەت بەم بابەتە؟ من زۆر زۆر سوپاست دەکەم ئەگەر خاڵێکی تر خەمخۆریەکی تر ئامۆژگاریکی ترێ بۆ شۆفێران ئەتوانی وەڵاهی تەنها لەگەڵ ڕێزم وەکو وەبیرهێنانەوەیەک ئاگاداری ئۆتۆمبیلەکان بن quality باش بەکاربێنن و ئامۆژگارێکی لە کۆتاییا شۆفێر لە یەک شوێن سێرڤس بکات. شۆفێر وا هەیە لە دە شوێن سێرڤس دەکات کاتێک دێ یەقەی من ئەگرێ عەزیزەکەم تو دە شوێن ئینجا هاتیتە لای من لە یەک شوێن سێرڤس بکە هەڵەیەک بوو کێشەیەک بوو نەزانینێک بوو ڕاستەوخۆ یەقەی وەستاکە ئەگری یەقەی من ئەگرێ گلەیم لێ بکەی وانیە؟ کاک جوانڕۆ بەڕاستی هەرچەنە خەریک بوو ماڵئاوای بکەین پرسیارێکی تر تازە بابەتەکە پەیوەندی بە ئێمەوە هەیە لەسەر شەقامیش زۆر گلەیمان لێ ئەکەن خانمانە تۆزێ ئاگاداری نیشانە و بابەتی مەکینە و ڕۆنی گێرمیمان چۆن ئاگاداری ئەو حاڵەتانە بین؟ چۆن بزانین سەیارەکەمان کێشەیەکی تیایە؟ ڕاستە فەرموو ئێمە جار زۆر جار خانمان بە تایبەتی یانی بە زۆری ماشاءاللە جەنابت شارەزایت هەیە ناوێری قسە لەسەر جەنابت بکەین بەڵام بە عام خانمان کەمتر زانیاریان هەیە لە پیاوان کەمتر زانیاریان هەیە بۆیە نامانەوێ ئێمە بە خانمان بڵێین کاکە تۆ دەبێ شارەزایت هەبێت لە ناو بزوێنەر چی ئەگوزەرێ لە ناو ژێڕ چ ئەگوزەرێ ئەبێ چەند زانیاریەکی سەرەتایی هەبێ. بۆ نمونە کاتێک ئۆتۆمبێلەکە گەرم بوو ڕاستەوخۆ بوەستە بزانە کێشەی چیە. خانم دەبێ بزانێت هەرچی شلەمەنی هەیە ئاستی پێوانەی شارەزایی هەبێت یانی بزانێت ئەمە ڕۆن برێکەیەتی لە کوێ بێ power ەکە ئاستی لە کوێ بێ ڕۆن برێکەی لە کوێ بێ ها ئەم شلەمەنیانە کە کاتێک بۆینتەکەی هەڵدایەوە شارەزایی هەبێ ئەگەر نوقسانیش هەبوو ئەمە خاڵی سەرەتایین یاخود ئەو گڵۆپانەی کە لە دەشتپل دەرەچن ئێمە وەکو خۆشم بەڵێ ئەوە تەکاک شارەزایی تەواو لەسەر گڵۆپەکان خانم پێویستە چەند گڵۆپێک بزانێت. ناو هینەکە دەری بێنە. ئەوە ئەوەتان حازرم کردووە بۆ نمونە خانمان پێویستە گڵۆپی oil pump بزانن کە گڵۆپی oil pump هەڵبوو باوەڕکە مەکینە ساو نیزە تو وەڵام نەزانین گڵۆپ چییە پێویستە بزانی گڵۆپی oil pump هەڵەبێت باشە ئەمە خاڵی سەرەتایین ئەمە زانیاری تازە نیە بێنە دەری بێنە. ئای ڕەحمەتن. ئەمانە زانیاری سەرەتاین کە پێویستە بزانین یاخود گڵۆپی check engine هەڵەبێ پێویستە خانمان یەکسەر بچنە شوێنێکی بڵێ بۆ ئەو گڵۆپە هەڵبوو ئەمانە خەتەرن ئەمانە کاریگەریان هەیە لەسەر بزوێنەرەکە لەسەر مەکینە کێشە بۆ دروست دەکات و پێویستە کاتێک حەماوەی مەکینەکەت هەڵبوو ئەست ئەو گڵۆپە هەڵبوو ئەو حەماوەی مەکینەکەیە نابێ لەسەری بڕۆی ڕاستەوخۆ بوەستە خوشکەکەم هەر لێی مەخوڕە و دوای گێڕ ئەبینی گێڕ هەستاوە تەنها لەبەرئەوەی زۆر لەسەری ڕۆشتووە شارێکی بڕیوە ئۆ خانمیش ئاگای لە دنیا نیە گڵۆپ هەڵبووە ئەو گێڕەکەی هەستاوە وای زانیوە نیشانەی خۆشەویستی کاکە گڵۆپ هەڵبووە وەڵا نەمزانی گڵۆپ هەڵبووە بمزانیایە تێک نەم. ئەڵێ ئەڵێ وای زانیوە نیشانەی خۆشەویستی ئۆتۆمبێلەکەیەتی سوورە. نا ئەوە گڵۆپ ئەوە گڵۆپ گێڕە کە ئەوە هەڵبوو کەواتە تو گێڕەکەت خەلەلی هەیە بوەستە یاخود ئەمە کارەسات ئەناتەوە ها لە کەرکوک چ کارەساتێکی نایەوە ئەوە بوو کارەساتەکەی نایە ئەمە چیە؟ ئەوە عەلاماتی ڕۆن برێکە. عەلاماتی ڕۆن برێکە. ئۆتۆمبێلەکەت ڕۆن برێکی تیا نەماوە یاخود کێشەیەکی هەیە فریای کەوە هەر لێی مەخوڕە. بۆیە خانمان خوشکی گەورەی منن و پێم خۆشە خزمەتکاریان بکەم هەرچیەکی دێت ئێرە. من خزمەتیان ئەکەم. هەر بژیت کاک جوان. زۆر سوپاس. هیوادارم توانیبێتم خزمەتێکی بچوکی جنابتان و بینەرانیشم کردبێ. هەچ کەم و کوڕێکیش هەبوو هەچ زانایەکی هەڵەش هەبوو لێرەوە داوای لێبوردن ئەکەم. هەر بژیت دەست خۆش. خوای گەورە مۆفەقتان کا گەلێ بەخێر بن. سەربەرز بن ان شاء اللە. بەڵێ ئازیزان و خۆشەویستان سوپاس بۆ ئێوەش کە تاکو ئێستا بینەرمان بوون هەتا ڕۆژینێکی تر لای منەوە هەر شاد و بەختەوەر بن. بە هیوای لێخوڕینێکی ئارام و هێمن و سەلامەت بە دیدارتان شاد دەبینەوە لە کاتێکی گونجاودا خواتان لەگەڵ.